پەپوولە پڕخاڵە، ڕەنگەکانی تۆخ و کاڵە، کاتێ ئافڕێ لە بەرەتاو، ڕەنگەکای گەشتر و ئاڵاو. پەپوولە هات و نیشتەوە، بۆنی گوڵەکەی کردەوە، هەردووکیان بۆ جارێکی تر بە یاکتری شاد بوونەوە، بە یاکتری، بە یاکتری، بە یاکتری شاد بوونەوە. منیش بە ئێوە شاد بوومەوە. سڵاوتان لێبێ. چۆنن ئازیزانی من؟ سپاس. زۆر سپاس. سڵاو ئازیزانم. خۆشحاڵم ئەم پێنجشەممەیەش بە ئێوە شاد بوومەوە بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم. بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەممەیەک کاتژمێر 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانایە بە سپۆنسەری IQ. زۆر سپاس بۆ سپۆنسەرەکەمان، سپۆنسەرە نوێکەمان IQ، بۆ ئەوەی کە ئەم بەرنامەیەمان بۆ ئەوەیە کە پەیوەندی هاوڕێکانمان وەربگرین، ئاستی ژیریان تاقی بکەینەوە، دیاریان پێشکەش کەین. جا ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن. هەر ئێستا بە دایە و بابە بڵێن هاوکاریتان بکەن، هەوڵ بەن پەیوەندیمان پێوە بکەن. دواتر منیش کۆمەڵە پرسیاری ئاسانم بۆ ئامادە کردوون، پرسیارتان لێ یەکەم و چەرخەکەشمان هەیە پێمان ئەڵێ کە لە کام بڕگەیە پرسیارتان لێکەم، دواتر دیاریتان پێشکەشەکەم. جا ژمارەکانمان بۆ ئەوەی کە بتوانن پەیوەندیمان پێوە بکەن 0770 460 9999 یاخود 0751 849 03 13. بەڵێ ئاڕۆینە لای پەیوەندێکانمان، هاوڕێیەکمان لەگەڵایە. من پێشتر باسی پەپوولەمە کرد، یەکەم پەیوەندیمە ناوی گوڵیە. گوڵی؟ بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. ئەزانی پەپوولە تۆی زۆر زۆر خۆشەوێت؟ ئەزانم. بەڕاست چۆن ئەزانیت؟ منیش نازانم. ئێستا ئەزانی یان نایزانی؟ ئەگەر نایزانی با پێت بڵێم، ئەگەر ئەشزانی زۆر باشە. منیش زۆر زۆرم خۆشەوێی و پەپوولەش و هاوڕێکانیش و خێزانەکەش بە دڵنیاییەوە. ئەی پێم بڵێ هاوڕێت هەیە بە ناوی پەپوولە؟ نەوەڵا. نیتە؟ نا. قەی ناکا، ئیشەڵا لە داهاتووا هاوڕێیەکیش پەیاکی بە ناوی پەپوولە، ئەو کاتە گوڵ و پەپوولە بەیەکەوە بن. گوێت لەو گۆرانییە بوو کە من وتم سەرەتا؟ بەڵێ. جا باسی ئەوەمە کرد پەپوولە کە ئەفڕێ دووبارە ئەچێتەوە بۆ لای گوڵەکان بە یەکتری شادەبنەوە. تۆ گۆرانیی خۆشت زانی بۆمان بڵێی؟ بەڵێ. کەواتە فەرموو. قوتابخانە زۆر خۆشە، مەڵبەندی بیر و هۆشە، دەپارێزم باخچەکەی، دەرگا و شووشە و پەنجەرەی. قوتابخانە گشت کاتێ ڕووناکیمان دەداتێ، فێرمان دەکا وریا بین، بۆ تەنگانە ئازا بین. بین. هەر بژی. هەر بژیت بین بین. باشە پێم بڵێ لە کوێوە پەیوەندیت پێوە کردبووین؟ لە سلێمانی. لە سلێمانیە، خۆشحاڵین. ئەی چەند ساڵی؟ 8. 8؟ بەڵێ. تەمەن درێژ بی یاخوا. ئەی با پرسیارێکی تریشت لێکەم، خۆ قەی چیەکە وانیە؟ پرسیار کەم؟ وایە. پەپوولە چەند باڵی هەیە؟ 4. هەر بژیت. ئەی چ ڕەنگێکە پەپوولە؟ باڵی پەپوولە پڕخاڵە، ئافەرین. ڕەنگەکانی تۆخ و کاڵە. ئەزانی کە ئەچێتە بەر هەتاو چی لێیە؟ کاتێ ئافرێ لەبەر هەتاو، ڕەنگی پەپوولە ئەو کاتە گەشتر و ئاڵاو. بەخوا بەڕاستمە هاوڕێ جوانەکەم گوڵی. بەڵێ. بڕۆینە لای چەرخەکەمان بزانین. چیمان بۆ دیاری ئەکا. باش. بڕۆین؟ بەڵێ. با بڕۆین. بەڕاست چەرخەکە لەویا بوو؟ بیرم چوو بۆ. با بڵێن یەک دوو سێ. یەک. دوو سێ. سێ. خاڵی پەپوولە پڕ خاڵە ڕەنگەکانی تۆخ و کاڵە. بینیت هاوڕێ جوانەکەم؟ جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. ئەڕۆینە لای شاشەکەمان. ئامادەی؟ بەڵێ. منیش ئامادەم. با قۆڵەکانم هەڵکەم بە باشی تەماشاکەم سەرنج بەم. تۆش بە هەمان شێوە بە باشی سەرنج بە باش؟ باش. ئێ ئنجا با بزانم تا چەنێک خێرای تا چەنێک ئەتوانی جیاوازی زۆرمان بۆ بدۆزیتەوە. باش. ئێمە تا پێنج جیاوازی ئەژمێرین بەڵام ئەگەر توانیت زیاتریش بدۆزیتەوە بەهەمان شێوە هەژمارێکین باش؟ باش. کاتە با پێکەوە بڵێین یەک دوو سێ. تارارارا زۆر جوانە ئەنجا با دەست پێ بکەین سەرەتا با لە حودەکەەوە دەست پێ ئا خۆ لێ نییە ئەی کوا پشیلەکە ئم پشیلەکەشی لێ نییە کورسیە سوورەکە دیار نییە. چیەکە دیار نییە؟ کورسیە سوورەکە. کورسیە سوورەکە لەم لا بووە بە ڕەنگی زەرد دیار نییەوە یەک دوو تۆپەکەمان هەر بژیت چیتر ئەوە کێ یارمەتیتە؟ چی؟ کێ هاو یارمەتیتە هاوکاریتەکە پێم خۆشە. بەس. ئێ. ئەو ئەستێرەیە. پێم بڵێن چیترتان دۆزیەوە؟ ئەستێرەی چی؟ دەریا. ئێ چیەتی؟ هەردووکیان ڕوویان وەکو یەکە. ئا. شتێک تر. ماسی ڕوویەکی لەو لایە ماسیەکی تر ڕوو ڕووی لای شوێنێکی کەوە. هەر بژیت ئەویان ڕاستە ئەوە سێ. بەردەکە بەردی لای شتە سوورەکە. بەردی لای شتە سوورەکە چی لێ هاتووە؟ چەترەکەش. ئا لەم لا بەردێکمە بۆستە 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 گوڵی کوا بەردەکەمان کوا کام بەرد؟ لای ئەو گەڵایەوە. ئەو بەردەی لای گەڵاکە بۆچی لای من هەمان شتن؟ لێم تێکچووە. قەیناکە چیتر ئەوە سێمان دۆزیوەتەوە چەترەکە هەر بژیت لەم لا زەرد لەم لا سەوز ئەوە کردمان بە چوار بۆت ئێ وێنەکە زۆر ڕوونە و گەورەیە ئێستا پڕاوپڕی شاشەی ماڵی ئێوەیە ئەتوانی بە باشی سەرنج بەی پێم بڵێ یەک جیاوازی تر. لالەی دەریاکەش. چی دەریاکە؟ لالەی دەریا. ئام ئادەی شێوەی چۆناییە ڕەنگی چۆناییە؟ شین. شین باشە ئەی لەم لا چۆناییە؟ هەر نییە. هەر نییە؟ ئادەی بۆستە بۆستە با من کار ئاسانیەکە بۆ بکەم سێری دوو ئەستێرەکەکە بزانە هیچ جیاوازیەکە بینی؟ ئەیبینم. ئێ جیاوازەکەم پێ بڵێ بۆ دوو ئەستێرەکە. لە وێنەیەکیانە لە تەنیشت یەکەوە لە وێنەکەی تر دوورن لە یەکەوە کەواتە چەپڵەیەکی بەهێز و پێ. بژیت هاوڕێ جوانەکەم، براوە بووی پیرۆزت بێ. بەڕاستی زۆر چێژ بەخش بوو ئەم دۆزینەوەیە. من زۆر دڵخۆش بووم بەهیوام کە ئێوەش دڵخۆش بوون لەگەڵمانە توانی بێتان ئێوەش جیاوازی باشتان پێکابێت ئەجا ئازیزانی من ئەڕۆینە لای پەیوەندی دووەممان کە ناوی ڕۆدینا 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 با بەدوای بگەڕێم ڕۆدینا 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 دۆزیمەوە چۆنی؟ باشە یاخوا باش بی لە کێ پەیوەندیت پێوە کردین؟ ئەری لە کوێ؟ پرسیارەکەم ئەوە بوو لە کوێ پەیوەندیت پێوە کردین لە کوێوە واتە لە چ شارێکەوە؟ لە ماڵەوە. لە ماڵەوە پەیوەندی پێوە کردوین چەند جوانی ڕۆدینە ئەی ماڵیەوە لە کوێ لە سلێمانیە لە هەولێرە؟ لە سلێمانی. لە سلێمانیە ئەی گەڕەکەکەی خۆتان ئەزانی ناوی چییە؟ بەڵێ ناوی میران ستیۆ. ئۆ ناوی پڕۆژەکەت لەبەرە هەر بژیت ڕۆدینا ئەی چۆنی؟ باشم. یاخوا باش بی ئەی چەند ساڵی؟ وەڵا حەوتم. وەڵا حەوتە یاخوا تەمەن درێژ بی ڕۆدینا من کە هاوڕێکانم پەیوەندیم پێواکەن ئەوە پرسیاریان لێکەم لە کوێن چەند ساڵن چیەکەن ئێستا چۆنن چونکە حەزەکەم دەنگ و باسی هاوڕێکانم بزانم ئێ بەڕاست؟ بەخوا بەڕاستمە ڕۆدینا گۆرانیکی خۆشە زانی؟ گۆرانی ناز ئۆه بیری چۆتەوە منیش گۆرانیەکمە زانی بیرم چۆتەوە نا من بیرمە من بیڵم ڕەدینە بەڵێ ئەم بەس پێم بڵێ یەک دووسێ باش ئێ تۆ بڵێ بەدەست ئاوا بکای سەر ڕۆدینا لە ماڵەوە ڕۆدینا بە دەنگ پێم بڵێ بڵێ یەک دوو سێ. باش یەک دوو سێ. باڵی پەپوولە پڕ خاڵە ڕەنگەکانی تۆخ و کاڵە کاتێ ئافرێت لەبەر هەتاو ڕەنگەکای گەشتر و ئاڵاو ئنجا ڕۆدینە پەپوولە هات و نیشتەوە بۆنی گوڵەکەی کردەوە ئنجا زانی چی ڕوویا ڕۆدینە هەردووکیان بۆ جارێکی تر بە یەکتری شاد بوونەوە. زۆر سوپاس. ئەڕۆینە لای چەرخەکەمان ئەگەر بێت و ڕۆدینا ئامادە بێ. ئامادەی؟ بەڵێ. منیش ئامادەم. دووبارە بێ بڵێ یەک دووسێ. ڕۆدینا گوێم لە بینەرەکانە کاڵێن یەک دووسێ زۆر سپاسانەکەم ڕۆدینا تۆش بڵێ یەک دووسێ باش یەک دوو سێ. هەر بژیت. بابزانی زۆرم پێ خۆشە زۆر سپاس چرخەکەمان بەڕاستی خۆشحاڵ بووم ڕۆدینا ئەڕۆینە لای بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان ئەم بڕگەیەمان لە ڕێگەی بۆکسەکانمانەوە بێ بۆکسەکانمان چین کۆمەڵێ بۆکسی ملەوەنن ئێ چیان لەسرە پیتەکانیان لەسرە پیتە شیرینە کوردیەکانیان لەسرە ئەنجا تۆ بە دڵی خۆت پیتێک هەڵەبژێری بووکەڵەیەکە بۆ دەرەچێ دواتر ئەبێت بگەڕێی بگەڕێی ئاواهی بۆخۆ بگەڕێ گاڵتە ئاکەم لێرە بگەڕێیت ئەنجا بیدۆزیتەوە کە ئەو بووکەڵەی هاوشێوەی ئەوە. باش. ماندوو بووم. ئێ با دەست پێ بکەین. یەک ئەم جارە ڕۆدینا من بە تۆڵم یەک دوو سێ. یەک دوو سێ. پیتی لێ. هەر بژیت بە دڵمی کاوە بە خێرایی بڕیارەی لێ. فیلێکی بچکۆلانە. خاپان و خنجیلانە. ئێ فیلەکەی تر با بدۆزینەوە. تۆزێکیش کەوتووە بەلایە با ڕێکی کەینەوە. ڕۆدینا پیتێکی ترم پێ بڵێ. پیتی پ. پیتی ب. بەڵێ. پیتی ب. ڕۆدینا هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە پەیوەندیت پێوە کردوین؟ بەڵێ. چی؟ بەڵێ. بەڵێ. بەس بەڵێ بۆ کامیان؟ هاوڕێی بەرنامەی یان یەکەم جارتە پەیوەندیمان پێوە کرد؟ هەردووکی. بەڵێ هاوڕێی بەرنامەم. هاوڕێی بەرنامەیە ڕۆدینا. خۆشحاڵم. با بێ بکەینەوە. یەک. ئەی ئەڵێ یاساکانە بیر چۆتەوە بێ بڵێ یەک دوو. یە. دوو. دوو. سێ. سێ. دەست خۆش. ئەرێ چی تیا بوو؟ کەروشکەکەمان بۆ دەرچوو. پیتێکی تر پیتێکی تر پیتێکی تر پیتێکی تر پیتێکی تر. پیتی و. پیتی و. نا. بیگۆڕە. پی. پیتی. پیتی ش. پیتی حم. بیکەینەوە. یەک. بەڵێ. دوو. سێ. من سێر ناکەم ئێوە پێم بڵێن چییە؟ چی تیا بوو ڕۆدینا؟ ورچێکی تیا بوو. ورچ؟ با ڕاکەم ئەتوانم ڕاکەم؟ ورچ لە کوایە بزەبت؟ لە کوایە؟ لە کوێ؟ لە پیتی ب بوو. لە پشتی منەوەی ورچەکە؟ لە کوێ؟ کوا؟ ئەوە چوچکەکەمانە. ڕەدینە؟ تخوا ئەوەم ئەتوانن بۆزم کەن هاوڕێیانەوە ورچە ڕەدینا سێری کە بە باشی. باشە خۆ چاوەکانیشی زۆر گەورەن سەی قاچی جووتە با مورچە بخەینەوە شوێنی خۆی. ڕەدی ناوە جوچک بوو جوچکێکی زۆر جوانە ئەو خەوتوشە ئنجا پیتێکی کەمان پێ بڵێ کۆتا پیت. پیتی ورچەکە لە پشتمە پیتی گ. ئێ ئا ڕۆدینا ئێستا کردمانەوە بیرە چۆ پیتی بێ ئەڵێ پیتی گ چ پیتێ؟ د د ب ب نا د د د د د د د د کۆتا بۆکسمانە بێ بۆ ڕۆدینا بە هیوای بەختێکی باش با بزانین فیلەکەی تایە. ئەو هاوڕێیانەشم کە دوای ڕۆدینا پەیوەندیەکەن ئەمە زۆر باش بوو بۆ ئێوە کۆمەڵێک بۆکس کرایەوە ئەتوانن سوودی لێ بین ئەگەر بڕگەی دۆزینەوەی بوکەڵەکەتان بۆ دەرچوو با بیکەینەوە پێکەوە بینەران بزانین ڕۆدینا ڕاستە یاک هەروە بێتەوە دوو ڕۆدینا پێم بڵێ ڕۆدینا؟ بەڵێ. سێ. بەداخەوە میوزیکمان نییە؟ فیلەکەمان بۆ دەرنەچوو بەڵام خۆشحاڵ بووین ڕۆدینا کە پەیوەندیت پێوە کردین زۆر زۆر دڵخۆش بووم ئاگاداری خۆت بە خوات لەگەڵ. پێم ناخۆش بوو ڕۆدینا کە نەیتوانی براوە بێت بەڵام ئێمە بەردەوامین. لە پێشکەشکردنی بەرنامەی ژیری و دیاری کە هەموو پێنجشەممەیەک کاتژمێر 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانا بێ. لەبەرئەوە ڕۆدینا هیچ دڵگران مەبە، پێنجشەممەکەی تر توانی هەوڵبەی دووبارە پەیوەندیمان پێ بکەی بۆی کە فیلەکە بدۆزینەوە. ئنجا ئازیزانی من وەرن لەگەڵما. ئەزام بۆ هاتمە ئێرە بۆ ئەوەی کە سێکەم چیەکەم ئیسا پێم بڵێن یەک دووسێ تە بڵێن یەک دووسێ کێما لەگەڵە با بم دۆزێتەوە خۆم شاردۆ تۆ زۆ بە خێرای کێ؟ لین؟ بانی کەم؟ بانی کەم؟ لین؟ لین؟ ئا بێواش لین بەڵێ. لین چۆنی؟ باشم. من خۆم شاردۆتەوە ڕاستی هەستەکەم شوێنەکەشم باش نەبێ بەس تۆزانی من بدۆزیتەوە؟ لین؟ بەڵێ. ئەمن خۆم شاردۆتەوە ئەبێ تۆ بمدۆزیتەوە. باش. ئەوە منم. لین؟ بەڵێ. هەی ناتوانین بمدۆزیتەوە هەر زانیم شوێنەکەی من خراپ. لینەوەتە؟ ئەبینیت سڵاو. لین چۆنی ئەم کاتە باش؟ یاخوا باش بی. لین چەند ساڵی؟ هەشت. تەمەن درێژ بی لە کێوە لەگەڵمانای؟ سلێمانی. زۆر خۆشحاڵین لین. دڵخۆشی تۆش؟ بەڵێ. ئەی یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ بەڵێ. وای هاوڕێی نوێم ناسی بە ناوی لین پیرۆزباییم لێ بکەن. زۆر سپاسانەکەم زۆر سپاس لین. بەڵێ. گۆرانیکی خۆشە زانین پێشکەشمانکەی؟ کات تابوو پێشکەشمانەکەی؟ لەبیرم چێتە. قای ناکە منیش ئەزانین لین هەرە جاشتم بیرەچێتەوە بڵێ ئەو ڕۆژە چیم بیرچوو بۆ لین. چی؟ ناوی زیتەڵەم بیرچوو بۆ زیتەڵە بە ئاوا ڕۆی ویستم بانی کەم وتم وتم کورچوکۆڵ دوای وتم نا کورچوکۆڵ باوکی بوو ئیتر زیتەڵە ئاوا گەڕایەوتیەوە شتێکە بیر چووە وتم نا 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 هیچم بیر نەچووە ئیتر باش بوو دواتر ناوەکەیم بیر کەوتەوە منیش هەنێ جار ئاوا شتم بیر ئەچێتەوە با بڕۆینە لای چەرخەکەمان یەک دوو بڵێ سێ سێ. بە دڵی خۆت لین لەبەرئەوەی کە یەکەم جارتە پەیوەندیمان پێوەکەی بە بەرنامەی ژیری و دیاریەوە بۆیە چرخەکەمان زۆر سپاس دەکەین بەڕاستی بۆی هەڵبژاردین کە بە دڵی خۆت بڕگەیەک هەڵبژێرین ئەزانی واتە چی؟ دۆزینەوەی بووکەڵەکان. ئافەرم ئەزانی واتە چی کەواتە ڕۆینە لای زۆر سپاس لین کە ئەو بڕگەیەت هەڵبژارد بەڕاستی من زۆر زۆرم حەز لێ و زۆر چێژی لێ وەرەگرم ئەنجا پێش تۆ هاوڕێکمان پەیوەندی پێوە کردین کۆمەڵی بۆکسی کردەوە کار ئاسانیە بۆ تۆ ئەتوانی ئەو بۆکسانە نەکەیتەوە باش؟ باش. ئنجا سەرەتا پیتێکی جیاواز دیاری بکە بەشکم یەکێک لەو بوکەڵانەی تیابێ کە پێشتر کردوومانەتەوە. پیتی؟ پیتی ب. پیتی ب. یەکسەر بۆ بۆکسە دەست پێکرد کە پێشتر کردوومانەتەوە. با بیکەینەوە. یەک دوو بیکەینەوە. بەڵێ. سێ کاروێچکەکەمان بابزانین کەروێشکەکەی ترمان لەکوێ من یەمە ئێرە بۆی کە پیتەکان بە باشی دیار بن لین. بەڵێ. ئێ پیتێکی ترمان پێ بڵێ. پیتی و د ب پیتی چی؟ پیتی ش. پیتی ش پیتی ش. وەرە با لەگەڵیا یاریشکەین ئەزانین چۆن؟ تۆ کە پیتەکە ئەڵێی من ناوێک ئەڵێم تۆش ناوێکی تر بڵێ. ئینجا ئێستا تۆ وتت ش من ئەڵێم شووشە تۆ ناوێکی تر بڵێ. شێر ئا ناو نییە. ش. شەکر. شەکر نا ناوی مرۆڤ. شێوە. شلێر. پیتێ کە پێوتین دواتر ناوێ بەڵام ناوەکەمان پێناڵێ قەیناکە بیرکەرەوە ئا لین دووبارە بیرت چۆ ناوەکەوە نییە؟ بەڵێ. وەکو من لێ هاو کە ناوی زیتەڵم بیرچوو بۆ قەیناکە و یاریە ناکەین مادم با بیکەینەوە بۆکسەکەمان یەک دوو. ئەوە هاوڕێکانم ئەمڕۆ بۆچی سێناڵن هەتا دووە ڕۆن لین تا سێم پێ بڵێ یەک دوو سێ. سێ هەر بژیت ئۆو شلکمان بۆ دەرچوو شلک لەناو پیتی ش. بەڕاستی زۆر گونجاوە بەڵام دایخینەوە چونکە بۆ ئێمە گونجاو نییە ئەبێ کەروێشکەکە بدۆزینەوە پیتێکی تر با من بێمە ئێرە بۆی کە بە باشی پیتەکان ببینی و هەڵی بژێری ئەنجا بزانین چ پیتێکاڵێ یێ یەک دوو سێ وای هەر بژی لین پیرۆز بێ خوات لەگەڵ چەند خۆشحاڵ بووم لین براوە بوو. ئازیزانی من ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن هەوڵبەن کە لەگەڵمانا بن بە ژمارەکانی 0 460 99 یاخود 0 751 849 03 13 من کاتیانێمێ ئێوە هەوڵبەن دواتر لە دوای ئەم ناوبڕە ئەگەڕێمەوە بۆ لاتان. تان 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 تارارارا خەوتووم من لە خەومە بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان دوو فیلی بەچکە بەچکە ڕامەکێشا بە گوێچکە کەفوومە کرد لە شارێ شتیانە کەوتە خوارێ مارم گرتبوو بە ددان سەرم گرتبوو ئەمخوران لە پڕێکا کە پژمیم هەستام لە خەو ڕاپەڕیم سەیرم کرد پاڵەوان نیم نیم هەر وەک جاران بەرنامەی ژیری و دیاری پێشکەشەکەم ئەوانەی گوێتان لێبوو ئێستە لەو خەوە هەبوو. دووبارە سڵاوتان لێبێ ئازیزانی من. گەڕاینەوە بۆ لاتان ژمارەکانمان کە پێشتر بۆم خوێندنەوە دڵنیام ئێستا هەوڵتان ناو بۆی کە پەیوەندیمان پێ بکەن. ژمارەکانمان ژمارەی بەرنامەی ژیری و دیاری کە هەموو پێنجشەممەیە کاتژمێر 5 ئەتوانن هەوڵبەن پەیوەندیمان پێوە بکەن 070 460 9999 یاخود 0751 849 03 13. زۆر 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 سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان. ئێوەش سپاس کەن لەگەڵما ئازیزان. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ. چەپڵێکی بێز بۆ IQ. زۆر باشە کەواتە با بڕۆینە لای ئەو هاوڕێمان کە ناوی ئایە. بەڕاستی دەنگی چەپڵەکانتان زۆر بەهێز بوو بۆ ماوەی گوێم لە هیچ نەبوو. سڵاو دادە تەوار. سڵاو. چۆنی دادە تەوار؟ چۆنی داد تەوار لەگەڵ تۆیەتی؟ ئا باشم باشم تۆ چۆنی باشی؟ سەلامەتی. ئای تۆ چۆنی؟ وەڵا باشم دەمێکێ بیرتەکەم دوو ساڵم نەم قسەم لەگەڵ نەکردووی. چەنێکە؟ دوو ساڵ. چەنێ؟ دوو ساڵ. دوو ساڵ. ئەرەوەڵا. بۆ سناوڕای منە بورێمەوە. دادە تەوار دەنگم نایەت. ئەو هەستامەوە. وتت چەند؟ ئەلو گوێت لە من نییە؟ ئا وتم دوو ساڵ. بۆ سنە بورێ. باشە تۆ لە کوێ بووی دوو ساڵە؟ دوو ساڵە پێش هەنێ جار هێ پەیوەندیمان کرد قەت وەرناگیرا هەنی جاریش هەبوو ئاگام لە هیچ نەئەبوو. گاڵتەم پێم ناخۆشە پێش دوو ساڵەکە چەند ساڵ بووی تۆ؟ ها؟ پێش دوو ساڵەکە چەند ساڵ بووی تۆ؟ من ئەو کاتە لە پۆلی دوو بووم ئێستا لە پۆلی چوارم. ئێستا لە پۆلی چواری دووبارە ئابوورێمەوە هاوڕێیان. من خۆم زۆرم پێ ناخۆش بوو کە ئەو کاتە قسەم لەگەڵ نەئەکردی. بەخوا منیش دڵیشم پڕ بوو. چی بکەین؟ با گۆرانیەکی خۆش بڵێین ئیتر ئەو دوو ساڵە لە بیرەکەین. ئاه بابە دوو ساڵ. کامان بێڵین؟ خۆشم کە دوو ساڵە بیرمەکەیت. دوو ساڵ. هەرگیز ئەم گۆرانیەکی ئێستا وتێ تۆزە لەم پێش زۆر خۆش بوو. بەڕاست ئەوە بڵێین؟ بەڵێ. یەک دوو سێ دوو ساڵ. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خستە سەر شان دوو فیلی بەچکە بەچکە ڕامەکێشا بە گوێچکە کە فوومە کرد لە شارێ شتیانە کەوتە خوارێ. ئێ مارم گرتبوو بە ددان. مارێکم گرتبوو بە ددان. سەرم گرتبوو ئەم خوران لە پڕێکا. لە پڕێکا کە پژمی یەکسەر لە خەو ڕاپەڕیم وامەزانی کە وامەزانی پاڵەوانم بەڵام هەر قوتابیم. بەڵام قوتابیم هەر بژی چەپڵێکی زۆر بەهێز. بەڵام تۆزێکی گۆرانیەکەم بیر کردبۆوە. بەس زۆر باش بووی توانیت ڕێکی خەی منیش هەنێ جار گۆرانیم بیرەچێتەوە دواتر وشەیەک زیاکەم یان کەمەکەم گرنگ ئەوەیە کە ڕێ بکەوێت و لە کۆتاییە ئەوە حەزم لە کۆلارە بوو خەری بڵم کۆلارەکەم لە کۆتاییە ئێمە چەپڵێکی بێز بۆ دەبێت دووبارە چەپڵە. هەر بژیت هاوڕێ جوانەکەم. ئێ وتت چەند ساڵ؟ دکتۆر. گیان. با بڕۆینە سەر پرسیارەکان. ڕاستەکەی بیرم چووە. یەک دوو سێ. ئازیزان ئێستا ئێمە ئەم هاوڕێمان با بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکە چونکە دوو ساڵە بیری منی کردووە دوو ساڵە بێت بیرکاری بۆ دیاری کردین ها بڕگێکی زۆر چێژبەخش و ئاسان و خۆشە بڕێنە لای شاشەکەمان بەڵێ. کاتە با بڕۆین من پێتەڵێم کە ژمارە چەن و چەن لێکدانەکەی ئەگەر بێت و کارەباتان نەبێ کارباتان هەیە؟ نەخێر. بەڵام کێشە نابێ ژمارەی بیرکاریە ئەتوانی تۆ کۆی کەیتەوە لێکدانی کەی کەمی کەی وانە بیرکەیتەوە پێویستی بە شاشە نییە. ئۆ بەداخیشە جلوبەرگەکانی منە نەبینی ئەمڕۆ خۆم گۆڕی بوو ئەزانی چیم لەبەر کردبوو؟ نەوەڵا. ڕەنگی پەمەیی. ئۆ پەمەی بوو ڕاست دەکەی. بەس تا نیوەی بەرنامەکە بینی بەڵام دوای کارەبا بڕا. قەیناکە قەیناکە با بڕۆینە لای شاشەکەمان یەک دوو سێ بینەران لەگەڵمانان زۆر باشە بڵێ چیت بۆ دەرچوو لێکدان بۆ دەرنەچووە کۆکردنەوەش بۆ دەرنەچووە کەمکردنەوە بۆ دەرچووە 27 کەم پانزەیکە. 27 کەم پانزە. دوانزە. چەند؟ دوانزە. وەریگرین؟ بیرێکی لێکەرەوە یەک تۆزی تر بیری لێ 27 ئەگەر بێت و پانزەی لێ دەرکەی. دوانزە. دوانزە؟ بەڵێ. کەواتە دوانزە وەرەگرین نەک یانزە. یەک دوو سێ با بزانین ڕاستە؟ هەر بژیت. پیرۆزە هاوڕێ جوانەکەم برا بووی خوات لەگەڵ. ئەزانم بیر لە چێکەمەوە ئێمە ئیسە کە ماڵاواییمان کرد لەم هاوڕێیەم تۆ بڵێ دوو ساڵی کە پەیوەندیمان پێوەکە ئەو کاتە چێتە پۆلی چوار پێ شەش هاوڕێ جوانەکەم پەیوەندیمان پێوە بکەرەوە. دوو ساڵی تر پەیوەندیم پێوە نەکەیتەوە دواتر بڵێ بیرمە کردی بەڕاستی منیش زۆر زۆرم بیرە کردی دوو ساڵە بێ دیار نەبووی تۆ زۆرم خۆشەوێی خواحافیز بەڕاست پەیوەندیەکەی داخراوەتەوە ئازیزانی من ئێستا گۆرانیەکی خۆشتان بۆڵم بەڵام پێشەوەی گۆرانیەکەتان بۆ بڵێم پێتانەڵێم کە لە ڕێگەی یوتوبەکەمانەوە ئەتوانن ئەم بەرنامەی ئێستەمان و بەرنامەکانی ترمان بڕگە و بابەتە جیاوازەکانمان لە ڕێگەی یوتوبەکەمانەوە بینەر بنەوە یاخود دایک و باوکانی خۆشەویست ئەتوانن بەبێ دوودڵی کاژمێرێک دیاری کەن کاتێک دیاری کەن بۆ مناڵەکانیان و یوتوبی کورسات کە کورسات کیتسات کە بۆمان دابنێن پیشانیان بن. ئنجا ئازیزانی من زۆر سپاس بۆ سپانسەرەکەشمان بیرم نەچۆ خەمتان نەبێ IQ زۆر سپاس کاتیەوە گۆرانەکەتان بۆ بڵێم دەنگی تەلەفیزیۆنەکانتان زیاکەن ئێستا من گۆرانیتان بۆڵێم دەنگم زۆر بەرز بۆ نیە قەیەکم گۆڵگۆڵێن مەکرد لە کۆڵانەکە تۆپەکەم هەڵدا چووە سەردارەکە ئەو دارە توو بوو هێلانەی لێ بوو هی چۆلەکە بوو تۆپ بۆ ئەوێ چوو چۆلەکە تۆزێ مۆڕی کردەوە تۆپەکەی هەڵگر خۆی گیف کردەوە پێکەنی و شەقی لە تۆپەکەدا پێی وتم هاوڕێ تۆزێ وریابە. دووبارە بۆتان بڵێمەوە گۆڵ گۆڵ ئا بەڕاست باش تێناڵم قەیناکە هاوڕێکمان لەگەڵایە کە بە ناوی تینەیە و کۆتا پەیوەندی ئەمڕۆمانە. بەڵام پێنجشەمەکەی ترە گەڕێنەوە بۆ لاتان دڵگران نەبن ئەو هاوڕێیانم کە هەوڵێن ئێستا پەیوەندیمان پێوە بکەن بەداخەوە تینە کۆتا پەیوەندیە بەڵام پێنجشەممەی داهاتوو ئێمە چاوەڕێتانە بین کاژمێر پێنج تینە چۆنی؟ ئەم کاتت باش دادی تەوار؟ ئەم کاتت باش چۆنی؟ باشم ئەی تۆ چۆنی؟ کاتمەیتە بیری لەکەمەوە بزانم چۆنم؟ بەڵێ. باش. دڵیشم خۆشە. زۆر باشم. زۆر سپاس. زۆر سپاس بۆ کە کاتت پێیان بۆی کە بزانم بیرکەمەوە تۆزە. ئەی تۆ چۆنی؟ منیش کاتێمێ تۆش بیری لەکەرەوە. منیش زۆر باش. زۆر باشە دڵخۆشم کە زۆر باشی تینە گیان تینا پێم بڵێ لە کوێ پەیوەندیت پێوە کردوین و چەند ساڵیشی؟ لە چەمچەماڵ و پۆلی شەشم. ئەی تەمەن درێژ بی و زۆر زۆر خۆشحاڵیشین هەستەکەم تۆ زۆر ژیریشی گۆرانی خۆشە زانی یان خۆت مەتەڵ؟ گۆرانی. گۆرانی باشە. گۆرانیەکی خۆشمان پێشکەش کە. لە خەوما بووم بە پاڵەوان. کایەکم خستە سەر شان. دوو فیلی بەچکە بەچکە ڕامکێشا بە گوێچکە. کە فوومە کرد لە شارێ شتیانە کەوتە خوارێ. مارم گرتبوو بە دوودان. بەڕاستە؟ سەریم گرتبوو ئەمخوران. ئاه بابا. لە پڕێکدا پژمیم. ئێ؟ سەرم کرد هەستام لە هەستام لە خەو قوتابیم. هەر وەک جاران قوتابیم. هەر بژیت. یەک چەپڵەی زۆر بەهێز. ئینجا بڵێ چی زۆربەی هاوڕێکانم تینا ئەمڕۆ ئەو گۆرانیان پێشکەش کردم خۆشم وتم لە بەرنمەکەمان ئەو هاوڕێیانەشم کە لەبەریان نییە یاخود حەزەکەن وەکو ئێمە لەبەری کەنم گۆرانیە لە یوتوبەکەمان ئەتوانن گوێ لێ بگرن یوتوبەکەمان ناوی تینە ناوی چییە؟ کوردسات کیدز. هەر بژی تینە هەر بژیت هەر بژیت. زۆر باشە ئەڕۆینە لای چرخەکەمان با بزانین چرخەکەمان چیمان بۆ دیاریەکەم. یەک دوو سێ. هەر بژی. تان تاراران. وای لە کۆتاییا پرسیاری گشتی زۆر سپاس ئەڕۆینە لای بۆکسەکانمان کە لە پشت چەرخەکەمانەوەیە تینە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژی تینە هەر بژیت هەر بژی. ئەوە زیتەڵە دەستکاری بۆکسەکانی منی کردووە ئەمەی خوارەوە کەمەوە قەیناکەم. یەک دوو سێ بۆکسەکان بۆ دوورن. ئێ دەست خۆش پرسیاری دووەم ئامادەی؟ بەڵێ. باشە پرسیارەکەمان ئەڵێت کام ڤیتامین یارمەتی بەهێزبوونی ئێسکەکانمان دەدات؟ ئەها پێمانەڵێن واتە دکتۆر پرسیارەکان دەخوێنیتەوە؟ ڕووی نەکەمەوە کەواتە پرسیارکەمان. باش ڤیتامین ئی ڤیتامین ئەی ڤیتامین دی. ڤیتامین دی. ئەوە کێ بوو تیدی گیۆم لێ بوو لێرەوە تینە بوو؟ خوشکەکەم. ئا خوشکەکەش بوو هەر بژیت. خوشکە چاوشینەکەم. خوشکە چی؟ چاوشینەکەت؟ ئۆی کە جوانە تەمەن درێژ بێ چاوی ماچەکەین کەواتە ڤیتامین دیمان بۆ سەوزکەن. حافیز تینا خوات لەگەڵ تینا زۆر سپاس بۆ خوشکە چاوشینەکەی تینا. بەڵێ ئازیزانی من بەرنامەی ژیری و دیاری لێرە کۆتایی پێهات زۆر زۆر دڵخۆش بووم بەڕاستی بەرنامەیەکی جیاواز بوو زانم بۆ لەبەرە جلوبەرگەکانم جیاواز بوو باشە تا پێنجشەممەکەی تر من بەخواتانە سپێرم بەڵام بایەک شتان پێ بڵم ئەو هاوڕێیانەم کە لە شاری سلێمانیەوە پەیوەندیان پێوە کردبووین لە ڕۆژی شەممەوە ئەتوانن بێن دیارەکانیان وەربگرن لە کەناڵی کورسات لە دەباشان ئەوانەی تریش ئێمە دیارەکانیان بۆ ئەنێرین ئەو هاوڕێشم لە ناویانە بەداخەوە نەیتوانی براوە بێ هیچ دڵگران نەبی پێنجشەممەکەی تر چاوەڕێتەکەم باشە گرنگ ئەوەیە کە لەگەڵمانا بوویت و گفتوگۆمان کرد. زۆر زۆرم خۆشەوێن زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ تا بەرنامەیەکی تری ژیری و دیاری خواتان لەگەڵ.